بە ساقەیەکی سلێمانی ڕووداوێکی بۆ ناردووین بە شێوەزاری سلێمانی ئەمەش دەخوێنینەوە. سڵاو ڕزمان بۆ خەڵکی خۆشەویستی سلێمانی. بەڵێ ئەوە مامۆستایەکی ئاینی ئازیز بۆی گێڕامەوە، وتی کاکە تەلەفۆنم بۆ هاو برادرێکم بوو ئەگریا لە مناڵیەوە ئایناسم، وتی مامۆساگیان بەڵکو بێ یاسینێ بەسەر دایک ما بخوێنی خەریکە ڕۆحی دەرەچێ. منیش وتم هەر ئێستا دێم چوم تەماشا دەکەم، خۆی و دوو خوشتی بەسەر دایکیانە ئەگرین و زۆر بێتاقەتن. لە دوای سڵاوکردن دانیشتم و کەوتمە پرسیارکردن، لێیان وتم ئەمە کەی نانی خواردووە؟ وتیان وەڵا دوو ڕۆژە هیچی نەخواردووە مامۆسا. وتم شیرتان هەیە؟ یەکێ لە خوشکەکان وتی بەڵێ مامۆستا. وتم بڕۆ بیکوڵێنە و بەرداخێک شیرم بۆ بێنە. دەڵێ ڕۆشت و پاشکەمێک بەرداخی شیری هێنا و منیش وتم ئێوە بەرز بکەنەوە، منیش با تۆزێ شیری بدەمێ. ئیتر هەرسۆن بێ بەرزمان کردەوە و بڵێ شیرماندایە. دەڵێ وتی بڕواتان هەبێ هەر ئەوەندە شیرەکەی خوارد کەمێ فەرقی کرد. وتم بەرداخی شیری تر بۆ بێنن هێنان. وتم نانێکیش ئەویشیان هێنا. وتم دایە گیان ئەم شیرە گەرمە سونەتی پێغەمبەر گیانە سەلی الله علیه وسلم، لەگەڵ ئەم نانە بیخۆ، ئینشاء الله دەبێتە شیفا بۆت. وتی دایە خان ئەم زارە خۆی هەڵسا و دەستی کرد بە خواردنی نان و شیر. وتی بڕوات هەبێ دوایی دەستی کردو بوو بە قسەی قوی قوی، تااقتم نەبوو هەڵسم بڵێم من خدا حافیز. ئیتر دوای سەعات و نیوێک گوتم من ئەڕۆم، خۆت عەزیەت نەدەی دایە گیان، نانیش بخۆی ئاگادار بە باشە. وتی بەسەر چاو مامۆستا گیان. وتی هاتمە دەرەوە و بە برادرەکەم و وت گوتم کاکەن بیکەن بە خاتری خوا، با نان بخوا. وەڵا برسی بوو، ئیتر یاسین خوێندنی چی برە؟ ئەوە برسیتی زابڕێزان خەڵکە کێ دەبینی تووشی نەخۆشیەکی بووە کە عیلازەکەی لای دکتۆریە بۆ نموە، دەڵێ با بیمە لای فلان شێخ حوسەی دوعاش لۆ بکەم و هەندێک قورانی بەسەدا بخوێنێ، هەندێک دوعا بکە. ڕاستە دوعا شیفایە، ئەوە هیچ گومانی تێدا نییە. بەڵام زۆر شت هەیە بەڕێزان ئیشەکە ئیشی دکتۆریە، دەیبستە لای دکتۆری، یعنی دوعای لە بۆ بکە، بەڵام بشی بە لای دکتۆری، نەگەتو بە تەمای دوعایان بە جیبێری. ڕاستە هەندێک حاڵەت هەیە دکتۆر زۆر زار دەڵێ کاکە جیان وەڵای ئەوە سەرم لێی دەرناچی، ئەوە ببێنە لای معالجەکی لەنگە نەخۆشەکی نەفسی ئاشەکی بابەتەی هەبیتن ئیشیوان بیتن و عیلاج بکە. دکتۆر زۆر زار وایە ئەوە دەڵێ، بەڵام چ کاتێک ئەو کاتێک کە دەڵێ کە سوڵ دەزانێت کە ئەوە کێشەیەکی تەندروستی نییە. بەڵام زۆر زار هەیە پێچەوانەوەیە ئەو کەسە تووشی نەخۆشیەک بووە کە عیلازەکەی لە لای دکتۆرە، بەڵام هەر بە دوعاکردنەکەی ئیتیفا دەکا. نەخێر دوعاش لە بۆ بکە، بەڵێ بەڵام بشی بە لای دکتۆرەکە کە عیلازی بکاتن. دایەش فەقیرەی برسی بوو، نانیان نەدابێ، شیر و نانیان دایە و هاتەوە سەر خۆی و مامۆستا لە قسەی وا دەکرد خواخوام و دوای سەعات و نیوەکەی هەر بەجی بێڵم و بڕۆم.